ئازیز و خۆشەویست، سڵاوتان لێبێم. کاتەوە هەموو کاتێکتان شاد و بەختەوەر. خۆشحاڵم لە بەرنمەیەکی دیکە تایبەت بە ڕۆژی ژینگەی کوردستان هاتمە خزمەتان بۆ قسەکردن لەسەر بابەتێکی گرنگ کە ئەویش دیارە ژینگەی کوردستان. پێشتر ڕوونمان کردەوە کە بۆچی ئەم ڕۆژە دانراوە. ئەمەوێ ئەمڕۆ قسە لەسەر بابەتێکی تر بکەم کە ئەویش مەترسیەکانن لەسەر ژینگەی کوردستان لە ڕووی پەروەردەیی و میدیایی و هۆشیاری هاوڵاتیان لەم ڕوانەوە، و ئایا حکوومەت چ ڕێگریەکی داناوە بۆ ئەوەی کە کەمتر ژینگەی کوردستان پیس بێ، یاخۆ ڕێگریەکان ئاسانکاری زۆر کراوە بۆ کۆمپانیا و ئەو شوێنانە کە تاوەکو بەشێکی زۆری ڕۆڵی هەبووە لە پیسبوونی ژینگەی کوردستان. میدیا لەم نێوەندەدا چ ڕۆڵێ ئەبینێ؟ بۆ قسەکردن و گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە با سوپاسەوە میوانداری بەڕێز سەروەر قەرەداغی، هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستانمان کردووە. کاک سەروەر، سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. سڵاو بۆ ئێوەی بەڕێز و هەموو کاتێکی ئێوە باشتر. سوپاست دەکەم. ئەمڕۆ ڕۆژی ژینگەی کوردستان و ڕێکخراوی سروشتی کوردستانیش بەیاننامەیەکی تایبەتی لەم ڕۆژە دەرکردووە، بەڵام من ئەمەوێ سەرەتا ئەوە بڵێم کە بابەتەکە زۆر بە چڕوپڕی لە نێو بەیاننامەکە هەیە. ئەگەر ئەتەوێ شتێک بە کورتی پێمان بڵێیت و پاشان بچمە سەر پرسیارەکان. دیارە ئێمە لە ناوەڕۆکی ئەو بەیاننامە ئەوەمان خستۆتە ڕوو کە بابەتی سەرمایەداری و نەبوونی پەروەردەی ژینگە و جێبەجێ نەکردنی ئەو قانوونانەی کە تایبەتن بە پرسی ژینگە کارەساتی گەورەیان خولقاندووە و کارەساتی گەورەش ئەخولقێنن لە داهاتووە. ئەگەر ئێمە تەبعەن هۆشداریمان داوە ئەگەر هیچ جۆرە ڕێگرییەک نەکرێ و بەربەست دانەنرێ بۆ ئەو دەستدرێژیانەی کە ئەکرێتە سەر ژینگە لە ڕێگەی پەروەردە و لە ڕێگەی قانوون و لە ڕێگەی میدیا، ئەوا کارەساتی گەورە ئەخولقێت و هەمووشمان ڕووبەڕووی مەرگ و کارەساتی گەورە ئەبینەوە. بەڵێ تاوەکو ئێستا ئێمە لە کوێی ئەم پرسەین؟ یانی ئێستا لە هەرێمی کوردستان بە تایبەتی باسەکەم لە ڕووی سەرمایەداری کە بە شێوەیەکی پوخت باستان کردووە لە نێو بەیاننامەکەتانا. دیارە بۆ خۆی بابەتی سەرمایەداری یانی ئەمە شتێکە کە زۆربەی ئەو وڵاتانەی گرتووەتەوە کە چاوچنۆکانە دەستیان بە دەرهێنانی ئەو سەرچاوە سروشتیانە کردووە و پیشەسازیان بوژاندووەتەوە و گەیاندویانەتە ئاستێک کە مەترسی لەسەر دانیشتوان دروست کردووە، مەترسی لەسەر سەرچاوە سروشتیەکان دروست کردووە. دیارە عێراق و لە ناویشیا کوردستانیش بەدەر نییە لەم بابەتی سەرمایەداریە. بۆیە ئەوەی کە هەیە بە تایبەت لە بابەتی دەرهێنانی نەوتە کە زۆر چاوچنۆکانە حکومەتی هەرێمی کوردستان دەستی بە دەرهێنانی نەوت کردووە لە هەموو ناوچە جیاجیاکانی باشووری کوردستان و بەردەوام ئەم نەوتە دەرئەهێنێت و بەبێ ئەوەی کە هیچ جۆرە حسابێک بۆ نەوەکانی داهاتوو بکا و هیچ جۆرە حسابێک بۆ ژینگە بکات و هیچ جۆرە باجێک لە کۆمپانیاکانی دەرهێنانی نەوت و لە کۆمپانیاکانی گواستنەوەی نەوت وەربگرێت و قەرەبووی ئەو زیانە ژینگەیانە بکاتەوە کە ئەمانە ئەمە مەترسی گەورەیە لەسەر ئێستا و لەسەر داهاتووی ژینگەی کوردستان و عێراق. باشە دیارە لە ئێستایا بە هەمان شێوە پەیڕەوی ئەوە کرێ کە لە هەموو وڵاتانا هەیە لە هەرێمی لە هەموو جیهانا باج لە هەموو ئەو کۆمپانیانە وەرەگیرێ کە ئەگەر بە بچووکترین کارگەشیان هەبێ لە هەرێمی کوردستان وەک ئێوە ئاگادار بن تا چەند ئەسڵەن ئەم خاڵە پەیڕەوە کرێ؟ دیارە ئێمە وەکو قانوون هەمانە، قانوون بۆ کێیە؟ بەڕاستی قانوون دەرئەچێت بۆ ناوخۆی کوردستان دەرئەچێ و بێت ناوخۆی کوردستانیشا جێبەجێ بکرێت، بەڵام بەداخەوە زۆربەی زۆری ئەو قانوونانەی کە دەرچوون بە تێگەیشتنی ئێمە ئەو قانوونانە بە ڕووی وڵاتانی دەرەوە دەرچووە بۆ ئەوەی کە بۆ نمونە بیسەلمێنێ کە بڵێ کوردستان وڵاتێکی دیموکراسیە، کوردستان وڵاتێکە کە پابەندی قانوونەکانە، پابەندی ڕێککەوتننامەکانە، بەڵام لە ناوخۆی خۆیان ئەم قانوونانە جێبەجێ ناکرێت. بۆ نمونە ئێمە لە یاسای نەوت و گازا بە دەق هەمانە کە ئەبێت هەموو ئەو کۆمپانیانەی کە هەر جۆرە زیانێک بە سروشت، بە ژینگە ئەگەیەنن، چی لە دەرهێنان، چی لە گواستنەوە، جیا لەوەی کە ئەبێت سروشت بگەنەوە دۆخی پێشی خۆی و لە هەمان کاتا بێ باج بدەن، بەڵام ئەم کۆمپانیانە جیا لەوەی کە ناتوانن سروشت بگەنەوە بۆ پێش بارودۆخی خۆی و لە هەمان کاتیشا هیچ جۆرە باجێکیش نادەن و لە قانونی 8ی ساڵی 2008 یاسای پاراستن و چاککردنی ژینگەشا بە هەمان شێوە هەمانە و ئەم قانونانە هیچی جێبەجێ نەکراوە لە کوردستانا. یانی چەند پاڵاوتگەی گواستنەوەی نەوت، چەند پاڵاوتگەت هەیە بۆ دەرهێنانی نەوت، کۆمپانیات هەیە و چەند کۆمپانیای تایبەتمەند هەیە بە گواستنەوەی نەوت، هەر جۆرە زیانێک بە سروشت و بە ژینگە گەرن هیچ جۆرە باجێک نادەن. و لە دواجاریشا ئەم باجانە هەموویان ئەبێ بێنە ناو سندوقی ژینگەوە، بەڵام هیچ جۆرە پارەیەکیش ئەسڵەن باج کۆ نەکراوەتەوە و ئەو بڕێک لەو پارانەی تریش کە با بڵێین وەکو بۆ نموونە مەسەلەن لە ئەوەی ئەو شۆفێرانەی کە سەنەرەکانیان نوێ ئەکەنەوە بڕە پارەیەکیان بە ناوی ژینگەوە لێ وەرەگیرێت وەکو باج، ئەم پارەیەش نایەتە ناو سندوقی ژینگەوە کە بە پێی یاسا بە نەس هەیە و بەڕێوبەرایەتی تایبەت بە خۆی هەیە لە ناو دەستەی پاراستن و چاککردنی ژینگە، ئەبێ کۆی هەموو ئەو باجانە بێتە ناو سندوقی ژینگەوە و دواتر لێوە بۆ پڕۆژە ژینگەیەکان دابنرێتەوە، بەڵام هیچ جۆرە بڕە پارەیەک یان وەکو باج هیچ جۆرە بڕە پارەیەک نایەتە ناو سندوقی ژینگەوە. بەڵێ وەک ڕێکخراوەکان تاوەکو ئێستا هەوڵێک نەدراوە ئەسڵەن بزانە و سنوقە بۆ خۆی بوونی هەیە یان بە چەشنی سندوقی خانەنشین و سندوقەکانی دیکە ئەسڵەن شتێک هەیە بەو ناوەوە تاوەکو داوا بکەن کار بە سندوقی ژینگە بکرێ؟ بەڵێ دیارە بە پێی یاسای هەشتی ساڵ ساڵی 2008 کە یاسای پاراستن و چاککردنی ژینگەیە و تا ڕادەیەک یاسایەکی باشە. بەڵێ. بە پێی ئەو یاسایە نەسی تیا هاتووە، دەقی تیا هاتووە کە ئەبێ سندوقێک دابمەزرێنێ. دیارە ئەو سندوقە هەتاوەکو چەند ساڵ بەر لە ئێستەش دانەمەزرابوو کە ئەو یاسا لە 2008 ەوە دەرچوو بوو، بەڵام دوای دەستبەکاربوونی بەڕێز وەزیری ژینگە بۆ کاروباری هەرێم لە ناو دەستەی پاراستن و چاککردنی ژینگە کاک عەبدولڕەحمان، لە دوای دەستبەکاربوونی ئەوە توانرا ئەو دەقە یاسایە جێبەجێ بکرێت و بەڕێوبەرێک بۆ ئەو سندوقە دابنرێت و ستافێکی بۆ دابنرێت و بەگەڕ بخرێت، یانی سندوقەکە کارا بکرێت و حسابی بۆ بکرێتەوە. بەڵام ئەم سندوقە هیچ جۆرە بڕە پارەیەکی بۆ نایە، هیچ جۆرە باجێکی بۆ نایە. یانی بۆ نمونە مەسەلەن وەزارەتی ناوخۆیە بە هەر جۆرە باجێکی دەستەکەوێت بۆ خۆی ئەیبات و مەسەلەن وەزارەتی دارایی بە هەمان شێوە لە خاڵە گومرگیەکان ئەوانەی کە پەیوەستن بە ژینگەوە هەم دیسان بە هەمان شێوە لە وەزارەتی سامانە سروشتیەکانە لە هەر جۆرە وەزارەتێکی تایبەتمەند کە هەر جۆرە بڕە پارەیەک هەیە زۆربەیان ئەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی هیچی نایەتەوە بۆ ناو سندوقی ژینگە. بەڵێ کەواتە هەر وەکو نەبوو حسابەکرێ، بەڵام زۆر جار ئەوترێ هەرێمی کوردستان لە ڕووی یاساکانەوە هێچ کێشەیەکی نییە، بەڵام لە ڕووی دەرکردنی یاساوە، بەڵام لە جێبەجێکردنیا هەمیشە ئەم کەموکورتییانە لە جێبەجێکردنا هەمیشە کێشە دروست ئەبێ. کاک سەروەر من ئەمەوێ بابەتێک باس کەم، دیارە لە ڕابردووە هەرێمی کوردستان بە کۆمەڵێ قۆناغی سەختا تێپەڕیوە، چ لە ناوبردنی ژینگە و گوێنەدان بە پاراستنی ژینگە و بارودۆخی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی بۆ خۆی وابووە کە نەتوانرێ پارێزگاری لە ژینگە بکرێ. ئەمە لە ڕابردووە بە هۆی ئەو هەموو شەڕ و لەناوچوونی دار و درەختەکان و سووتاندنیان. لە ئێستایا بارودۆخی کوردستان لە چ ئاستێکایە و گرفتەکان یاخود مەترسییەکان لە ئێستایا چین لەسەر ژینگەی کوردستان؟ دیارە بۆ خۆی یانی ژینگە شتێکە پەیوەستە بە ژیانی ئینسانەوە، لە هیچ بارودۆخێکا نابێت ئێمە ژینگە بخەینە مەترسیەوە و ڕووبەڕووی کارەساتی بکەینەوە، چونکە هەر جۆرە ڕووبەڕووکردنەوەیەکی سروشت بۆ هەر جۆرە کارەساتێک ئەوە مرۆڤ خۆی ڕووبەڕووی کارەسات ئەکاتەوە، نەک ئەو مرۆڤانەی کە ئێستا لەسەر گۆی زەوی ئەژین، بەڵکم ئەو نەوانەشی کە هێشتا چاویان بە ژیان هەڵنەهێناوە و چاو بە ژیان هەڵەهێنن، بە هەمان شێوە سروشت کاردانەوەی بۆ ئەوانیش ئەبێت و کاریگەری خراپی لەسەر ژیان و تەندروستی ئەوانیش ئەبێت. دیارە ئەو کێشە ژینگەیانەشی کە ئەمڕۆ لە باشووری کوردستانا هەن، یەکێک لە کێشە گەورەکان وەک پێشتر ئاماژەم پێکرد دەرهێنان و گواستنەوەی نەوتە و زۆربوونی ژمارەی ئۆتۆمبیلەکانە کە زیاتر لە ملیۆنێک و 300 هەزار ئۆتۆمبیل لە کوردستانا هەیە. ئەمە تەنها ئەو ئۆتۆمبیلانی کە تۆمار کراون کە کۆمەڵێک ئۆتۆمبیلی زۆرتریشن کە تۆمار نەکراون و تێکەڵاو بوونی ئاوی ئاوەڕۆکانە وەکو ئاوەڕۆی نەخۆشخانەکان، نەخۆشخانەی هیوایە، نەخۆشخانەی هەتا ئەوەی کە چارەسەری شێرپەنجەی پێ ئەکرێت، هەتا کۆرۆنای پێ ئەکرێت، هەموو تێکەڵاو بوونی ئەم ئاوەڕۆی ئەم نەخۆشخانە و شارەکان بە سەرچاوە ئاوێ پاکەکان و لە دواتریشا مرۆڤ ئەیخواتەوە کە باشترین نمونەشمان خەڵکی دەربەندیخانە کە بەدەست ئەم کێشەی پیسبوونی ئاوی خواردنەوە ئەناڵێنن و هیچ جۆرە سەرچاوەیەکی ئاوی پاکیان نییە بۆ خواردنەوە. و بابەتێکی ترمان دروست یان نەبوونی کارگەی دووبارە بەکارهێنانەوەی خاشاکە لە کوردستانە کە ئەمە وای کردووە کە زبڵێک و پاشماوەیەکی زۆری هاوڵاتیان و شارەکان فڕێ بدرێتە ناو سروشتەوە بەبێ ئەوەی دووبارە بەکار بهێنرێتەوە. و یەکێکی تر لە کێشەکان کەمی ڕووبەری سەوزاییە و ڕووبەڕووبوونەوەی دارستانەکانە بۆ بڕین و بۆ سووتاندن بەبێ ئەوەی ئەو خەڵکانی کە ئەبن بە هۆکار بۆ بڕینەوە یاخود بۆ سووتاندن ڕووبەڕووی سزای توند بکرێنەوە و بکرێن بە پەندێک بۆ ئەوەی کە خەڵکی نەتوانێت ئەو دارستانانە بسووتێنێت یاخود ئەوەی کە بیبڕێتەوە. و یەکێکی تر لە کێشەکان تۆپبارانکردنی ناوچە سنووریەکانە بەردەوام لەلایەن وڵاتەکانی دراوسێوە کە وڵاتی ئێران و وڵاتی تورکیا کە بەردەوام تۆپبارانکردنی ئەو ناوچە سنووریانە ئەکەن و ئەبن بە هۆکار بۆ ئەوەی کە ئەو دارستانانە بسووتێنرێن و زیانی گەورە بە سروشت و بە ژینگەی کوردستان بگەیەنرێ و چەندین هۆکاری تریش کە ئەمانە سەرەکیترینیانن. بەڵێ ئەمەوێ بڵێم کاک سەروەر لە ئێستایا زیانە مرۆیەکان بۆ سەر ژینگەوەی کە بە شێوەیەکی گشتی باست کرد کۆمەڵە شتی ستراتیژی بوون کە زۆر جار ئەکرێ حکومەت هاوکار بێ بەڵام ئێ مرۆڤ بۆ خۆی هیچ کاریگەریەکی خراپی نەبووە لەسەر ژینگەی کوردستان لە ناهۆشیاری دەستێوەردان لە هەموو شتێک لە نێو ژینگەیە. دیارە ئەمە بابەتێکە کە بابەتێکی قوڵە و بەڕاستی ئەکرێت توێژینەوەی لەسەر بکرێت، بەڵام بەو پێی کە ئێمە ئەزموونمان هەیە وەکو ڕێکخراوێکە ماوەی چەندین ساڵە لە بواری ژینگە کار ئەکەین و بە مەیدانی ئەو ناوچانەمان بینیوە کە ڕووبەڕووی پیسبوون کراونەتەوە چی لەلایەن ئەو کۆمپانیانەوە چی لەلایەن حکومەت خۆیەوە چی لەلایەن خەڵکەوە ئێمە بە ئاگاین لەوە و دڵنیاین ئەتوانین دڵنیای بدەین کە تاک هۆشیار نییە و ئەمەش ئەگەڕێتەوە بۆ نەبوونی پەروەردەیەکی ژینگەیی لە ناو ناوەندەکانی خوێندن لە باخچەی منداڵانەوە هەتا ئەگاتە ئاستی زانکۆ و لە ناو خێزانەکان و لە ناو میدیا هیچ جۆرە پەروەردەیەکی ژینگەیی نییە. کاتێکیش کە پەروەردەی ژینگەییت نییە، ژینگە تۆ ناتوانی تاکێکی هۆشیار، تاکێکی بە ئاگا، تاکێکی پارێزەری ژینگە دروست بکەیت و بە دڵنیاییشەوە ژینگە بەردەوام ڕووبەڕووی مەترسی ئەکرێتەوە لەلایەن ئەم تاکانەوە. بۆیە بە دڵنیایەوە ئەم تاکانە مەترسین لەسەر ژینگە و مەترسین لەسەر ژیانی خۆیان و ئەگەر ئێمە ئەو پەروەردەیەمان نەبێت، و وەک پێشتریش باسمان کرد ئەو قانونانەی کە هەمانە گەر جێبەجێ نەکرێت و ئەگەر میدیا دەوری خۆی نەبینێت لە وشیارکردنەوە و بە ئاگاهێنانەوەی خەڵکە ئەو بە دڵنیاییەوە تاک بەشێکە لەو مەترسیە و مەترسیشە ئەسڵەن لەسەر ژیانی خۆی. باشە پێشەوە بچمە سەر ڕۆڵی میدیا ئەمەوێ باس لە پەروەردە بکەم یانی لە هەرێمی کوردستان ئەسە خەڵکانێکی زۆرمان هەیە لە بواری ژینگە کارەکەن بۆ نمونە لە نێو ڕێکخراوەکان لە نێو حکوومەت دەستە هەیە بۆ پاراستنی ژینگەوە خەڵکێکی زۆر پسپۆڕە و تەنانەت دکتۆرایان هەیە لە ژینگەیە چۆنە تاوەکو ئێستا کار نەکراوە بۆ وەکو جەناب ئاماژە بۆکەی دانانی پرۆگرامێکی تایبەت یاخود حکومەت خۆی مەبەستی نییە کە ئەمە بکات. دیارە دەستەی ژینگە کۆمەڵێک خەڵکن کە مووچە ئەخۆن و مووچەیان هەبێ ئیش ئەکەن و ئەو ئەو مدەی ڕۆژانەی کارکردنیان کار وەکو هەر فەرمانبەرێکی تری دەوڵەت لەو چوارچێوەیە ئیش ئەکەن. ئەو دڵسۆزیەتەی کە لە ناو ڕێکخراوەکان و لە خەڵکانی تری خۆبەخشا ئەبینرێتەوە هیچ لە ناو دەستەی ژینگە نابینرێتەوە. بە بۆنەی شانزەی چوارەوە گەر بەراوردێکی بەیاننامەکەی دەستەی پاراستن و چاککردنی ژینگە بکەیت بەڕاستی دەڵێم هەست بە شەرمەزاری ئەکەیت کاتێک کە دەستەیەک کە ناوی دەستەی ژینگەیە و بەرزترین دەسەڵاتی حکومی ژینگە پارێزیە لە باشووری کوردستانە کە ئەتوانی یەک دنیا ڕۆڵ و کاریگەری گەورە ببینێ بۆ پارێزگاریکردن لە ژینگە و چاودێری جێبەجێکردنی ئەو دەقە یاسایانە بکا و بەشێک خۆی بەرپرسە لە جێبەجێکردنی ئەو دەقە یاسا ژینگەیانە کاتێک کە ئەو خۆی بەم ڕۆڵە هەڵناسێ لە ڕاستیا چاوەڕوانی ئەوەی لێ ناکرێ کە تۆ هیوای لەسەر هەڵچنی و باوەڕی پێ بکەی و متمانەی پێ بکەی بۆ ئەوەی کە بێت ژینگەت بۆ بکا بە پرۆگرام لە ناوەندەکانی خوێندنا. لە کاتێکا کە بۆ خۆی ژینگە پێشتر وەزارەت بۆ و ئێستا دەستەیە و ئێستاش لە دەستەوە ئەسڵەن ڕۆڵی ڕێکخراوێکی نابینێت و بەقەدر ڕێکخراوێک ناتوانێت ئازا بێت لە دەربڕینی نووسینی دەقەکانی خۆیان کە وەکو بابەتی بەیاننامەیەک یا هەر شتێک کە ناوی لێنیت. بابەتی پەروەردەی ژینگەی دیارە بابەتێکی زۆر زۆر هەستیارە و دوو ڕەئ هەیە لەسەر ئاستی جیهان بۆ ئەوەی کە ژینگە بکرێت بە پرۆگرام، ئەویش ڕەئێکیان ئەوەیە کە ژینگە تێکەڵی ناو وانەکانی تر بکرێت و بابەتەکانی تر بکرێت، ڕەئێکیش ئەوەیە کە بۆ نمونە ژینگە وەکو پرۆگرامێکی سەربەخۆ بێت. دیارە لە ماوەی ڕابردوو لە باشووری کوردستانا هونەر کراوە بە ژینگە، هونەر کراوە بە وانە و وەرزش کراوە بە وانە، بەڵام ژینگە نەکراوە بە وانە، کە لە کاتێکا ژینگە یەکە، هونەر یاخود وەرزش ئەوان پلەی دوو پلەی سێن، لە کاتێکا ئەمە فەرامۆشکردنی ژینگە یان لەبیرکردنی ژینگەیە و بۆیە ئێمە لە ماوەی ڕابردوو توانیمان پرۆگرامێکی تایبەت بە مناڵانی باخچە دابنێین و ئەو پرۆگرامە بە چاپیش بگەینین و بیگەینین بە زۆربەی باخچەکانی مناڵان و PDF یش بڵاومان کردۆتەوە و بە بۆنەی ئەم بابەتی کۆرۆناوە لە ڕاستیا ئیشەکان ڕاگیرا بەوەی کە لەگەڵ وەزارەتی پەروەردە دابنیشین بۆی باوەڕی پێ بهێنین کە ئەم پرۆگرامە ئێمە قبوڵ بکەن لە ناو باخچەکانی مناڵان بخوێنرێت و هەروەها ئێمە ئێستا هەوڵمان داوە بۆی کە کار لەسەر ئەو لایەنە ئەکەین کە ژینگە بکرێتە مەنهەج لە ناو ناوەندەکانی خوێندنا، دیارە ئەمەش بابەتێکە کە کاری زۆری ئەوێ و جهدی زۆری ئەوێت، ئێمە جهدەکانی خۆمانمان خستۆتە گەڕ، هیوادارین کە بتوانین بە ئەنجامی بگەیەنین و کۆمەڵێک پرۆگرام ئامادە بکەین و پێشکەش بە وەزارەتی بکەین بە مەبەستی پەسەندکردن ئەگەر قبوڵی بکەن. باشە کاک سەروەر دیارە بابەتەکان زۆر لەوە زیاتر هەڵەگرن بەڵام من ئەمەوێ یانی بە جدی فریای هەموویان بکەوم باست لەوە کرد کە میدیا نەیتوانیوە لەم نێوەندە ڕۆڵێکی گرنگ بگێڕێ ینی پێتان وا بۆ میدیاکان تەنها لە یاد و بۆنەکانە بۆ خۆیانێکی بەرنمەیەکەکەن و ئیتر کۆتایی بە بابەتی ژینگەیەت لەلایەن. دیارە من لەگەڵ ڕێزم بۆ میدیاکە ئێوە نازانم بەڕاستی سەربەخۆن یان نا کە بە هیوام سەربەخۆ بن. دیارە میدیا لە باشووری کوردستانە هەم ئەوە جێگەی دڵخۆشیە هەموو میدیاکان لە کوردستانە دابەش بوون بەسەر حزبەکانە. ئەوەی کە ئەیبینی لە میدیاکانە بەڕاستی یانی کاتێک کە بۆ نمونە سەرۆک حزبێک یاخود ئەندام پەڕلەمانێک یاخود وەزیرێک یان کەسایەتیەک ئەبینیت کە نەمامێک ئەڕوێنێ میدیا ئەڕوات focus ئەخاتە سەر ئەم بابەتی ڕواندنی نەمامەی ئەم کەسە و و ئیتر لە دوای ئەمە هەموو شتێک کۆتایی پێدێ یاخود لە ڕۆژی ژینگەی کوردستان یاخود لە ڕۆژی ژینگەی جیهانی دێن کۆمەڵێک ڕاپۆرت و ڕیپۆرتاژ ئەکەن و دواتر تر ئەوەی کە گرنگی و ئەهمیەت و بایەخی نەبێت بابەتی پرسی ژینگەیە و لەم ڕێگەیەشەوە بەڕاستی تۆ ناتوانی وەکو میدیا بڵێ میدیا دەوری هەیە میدیا ڕۆڵی هەیە لەوەی کە. توانیوێتی مەسەلەن خەڵک بە ئاگا بێنێتەوە، خەڵک وشیار بکاتەوە، ئەسڵەن چیان کردووە بۆ ئەوەی کە دەقە یاسا ژینگەیەکان بناسێنن بە خەڵک و ڕوونی بکەنەوە بۆ خەڵک ئەم دەقانە هەیە و کە نابێت بۆ نمونە خەڵک دەستدرێژی بکاتە سەر سروشت. هیچ جۆرە ڕۆڵ و دەورێکی کاریگەریان نەبووە کە بەلای ئێمەوە جێگەی دڵخۆشکردن بێت، کە ئەگەر ئێمەش بگەڕێینەوە بۆ ڕابردووی میدیا لە باشووری کوردستانە لە نەوەدەکانا ئێمە دوو تەلەفیزیۆنی نێوخۆییمان هەبووە، بەرنامەی تایبەت بە ژینگە هەبووە و هەواڵی تایبەت بە ژینگە هەبووە، بەڵام ئێستا لە هیچ میدیایەکا هیچ هەواڵێکی تایبەت بە ژینگە نییە، هیچ بەرنامەیەکی تایبەت بە ژینگە نییە، لە کاتێکا بۆ تەندروستی هەتە، بۆ وەرزش هەتە، بۆ هونەر هەتە، بەڵام بۆ ژینگە نیتە. ئەوەی کە فەرامۆشکراوە لە ڕاستیا ژینگەیە لە کاتێکا ئێمە خاوەنی زیاتر لە 25 کەناڵی ئاسمانین لە باشووری کوردستانا و ئەم کەناڵانە ئەتوانن دەورێک و ڕۆڵێک و کاریگەرییەکی زیاتر ببینن لە بەئاگاهێنانەوەی خەڵک، لە وشیارکردنەوەی خەڵک، لە پاڵپشتیکردنی ئەو ڕێکخراوانەی کە لەم پرسە کار ئەکەن. چونکە بەڕاستی دەیڵێم ئێمە گەر میدیا پاڵپشتمان نەبێت پەیامەکانی ئێمە ناگات، یان ئەگەر بشگات بە کۆمەڵی خەڵکی کەم ئەگات کە لە دواجارا ئێمە ئەمانەوێت پەیامەکان بە تەواوی خەڵک بگات و خەڵکی تەواو پێوەی پابەند بن، چونکە ئەمە پرسێکە پەیوەستە بە ژیانی هەموو تاکێکەوە. بەڵێ کاک سەروەر دیارە من سوپاست دەکەم بۆ قبوڵکردنی میوانداریەکە و ئەو گفتوگۆی کە ئەمڕۆ لەگەڵ ئێمە هەت بوو دوا پەیامت لە ڕۆژی ژینگەی کوردستاندا بۆ بەردەوام بوون دیارە ئێمە بۆی وەڵامی پرسیارێکە بەمەوە ئێمە سەربەخۆین و community رادیۆی رادیۆی کۆمەڵگاییە و بەرنامەی تایبەتیشمان هەیە بە ناوی ژینگەمان کار پ ڕۆژ جارێک لە رادیۆی دەنگی نوێ و بە تەواوی بەرنامەکانی دیکە یانی وەک وەرزش و هونەر و وەکو میوزیک و گۆرانی گرنگی بە spot و ڕیکلامی ژینگەیی ئەدرێ من گەر هەر تێبینیەکێ هەبێ سوپاس دەکەم و سوپاس بۆ قبوڵکردنی میوانداریەکەمان. زۆر زۆر سپاس بۆ ئێوە و ئەو هەوڵە زۆر دڵخۆشکەرە. من هیوای سەرکەوتنتان بۆ خوازم و هیوای سەربەرزیتان بۆ خوازم. دیارە من تەئکید لە پەیامەکەم ئەکەم و کەمە زیاتر مەبەستم لێی بابەتی کەناڵە ئاسمانیەکان بوو بە بەراورد لەگەڵ بیستراوەکان و ڕۆژنامە و ماڵپەڕەکان. دیارە ئەوەی کە هەیە ئێمە لە دەقی بەیاننامەکەش تەئکیدمان لێ کردووەتەوە کە ئەگەر ئێمە بمانەوێت ژینگەیەکی سەوز و تەندروست دروست بکەین لە باشووری کوردستان پێویستیمان بە پەروەردەیەکی دروستە و گەر بشمانەوێت ئێمە ڕێگری بکەین لەو دەستدرێژیانەی کە ئەکرێتە سەر ژینگەی کوردستان ئەبێت بە لە ڕێگەی یاساوە ئێمە ئەو دەستدرێژیانە نەهێڵین و سزای توندی ئەو خەڵکانە بدرێت. دیارە ئەم دوو ئامانجە سەرەکیەش بەبێ پاڵپشتی خەڵک و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و پارێزەرانی ژینگە و میدیاکان لە بیستراو لە بینراو لە خوێنراو بە هیچ جۆرێک بەدی نایەت. بۆیە ئێمە لەناو کەشتیەکین هەموومان پێکەوە ئەبێت دەست لەناو دەست یەک بە یەک تیم کار بکەین بۆ پارێزگاری کردن لە ژینگەی خۆمان و پارێزگاری کردن لە ژینگەی داهاتوومان و پارێزگاری کردن لە ژینگەی سروشتی بە هەموو بوونیەوە کە لە هەموو تەواوی زیندەوەران و سەرچاوە ئاوێکان و خاک و هەوا پێک دێت. زۆر سوپاس بۆ بەڕێزتان. سوپاس بۆ بەڕێز سەروەر قەرەداغی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان بۆ ئەو قسە و گفتوگۆی کە ئەمڕۆ لەگەڵ ئێمە هەتبوو لە ڕۆژی ژینگەی کوردستانا بە ئومێدی ئەوەی کە بیسەرەکانیشمان توانیبێتیان سوودی لێ وەربگرن. سوپاس بۆ بەڕێزتان. تا دیداری ئایندەش دێمەوە خزمەتان ئەرشاد بن خواتان لەگەڵ.